ئاژەڵەکان دەتوانن پەیوەندی هاوڕێتی لەگەڵ جۆرێکی تری ئاژەڵدا ببەستن، ئاژەڵەکان چۆن هەست و سۆز بۆ یەکتری دەردەبڕن؟ بۆچی ئاژەڵەکانیش هاوشێوەی مرۆڤەکان ئارەزووی هاوڕێتی دەکەن؟ هاوڕێتی تەنها لە نێوان مرۆڤەکاندا بوونی نییە، بەڵکو لە نێوان ئاژەڵەکانیشدا بوونی هەیە، وەک هاوڕێتی دوو پشیلە یاخود دوو سەگ. بەڵام زۆرجار ئەو پەیوەندی هاوڕێتیە تەنها لە نێوان یەک جۆر ئاژەڵدا نامێنێتەوە، بەڵکو هەندێک جار لە ناو ڕەگەزە جیاوازەکانیانەوە بوونی هەیە و ئەوە شتێکی دەگمەنە. بەتایبەتی گەریەکێک لە ئاژەڵەکان سروشتێکی درەندەی هەبێت، زانایان ئاماژەیان بەوەداوە ئەو هاوڕێتی لە نێوان ئاژەڵە کێوەکاندا بوونی هەیە هاوشێوەی هاوڕێتی مرۆڤەکانە. هەندێک لەو ئاژەڵانە هاوڕێتی خۆیان بە بەریەکەوتن دەردەبڕن، وەک ئەوەی باوەش بەیەکدا بکەن. ئەو هەست دەربڕینش لە نێوان ئاژەڵ و باڵندەکاندا جیاوازە، بۆ نمونە قەلەڕەشەکان، وەک دەربڕینی خۆشەویستی و هاوڕێتی دەنوکەکانیان دەنووسێنن بەیەکەوە. مەیموونەکانیش دەستەکانیان بەکاردەهێنن. پرسیارەکە لێرەدا ئەوەیە، ئایا ئاژەڵەکان دەتوانن پەیوەندی هاوڕێتی لەگەڵ جۆرێکی تری ئاژەڵدا ببەستن؟ هەندێک جار چەندین ڤیدیۆ و وێنە دەبینین کە ئاژەڵێکی درەندە و ئاژەڵێکی ماڵی بەیەکەوە هاوڕێتی یەکتری دەکەن. ئەوەش لە لامان سەیرە، بەڵام زانایان باس لەوە دەکەن کە ڕێژەیەکی زۆر هاوڕێتی لە نێوان ئاژەڵە ماڵیەکان و درەندەکان لەو کاتانەدا دروست دەبێت کە هەردووکیان لە تەمەنێکی بچووکەوە بەیەکەوە گەورە کرابێتن، یاخود ئەو ئاژەڵە درەندەیە لە تەمەنێکی بچووکەوە لە ناو ماڵدا بەخێو کرابێت. لە نوێترین توێژینەوەکاندا پەیوەندی نێوان هاوڕێتی ئاژەڵان بۆ ئەوە دەگێڕنەوە کە ئەوان هەست بە ئارامی دەکەن لە گەڕان بەدوای خواردندا و پشت بە یەکتری دەبەستن.